بە جدی جەنابی پارێزگار من زۆر زۆر سوپاس ئەیکات لە خۆت. من هەر لە بیدایەت لە ئەوەلەوە لەوە نەوانێ کە لە ئەلمانیا هاتم لە میوشن بۆ ئیرە وتم کام محافەزە زۆر پیسە ئەینێرە لەوەی ئیش ئەیکات من کۆمپانیا هەیە من هاتووە بە یەک مەبەست یەک غەرەز هەیە لە خۆت ئەوەی ئەو خەلاتە بیبەم من خەلاتی یەکەم ئەیبەم بۆ ئەلمانیا بۆ میوشن پیسترین گەڕەک هەڵئەبژێرێت من ئەچێ لێ پاک ئەیکات بەلی من هەر زۆر زۆر سوپاس ئەیکات لە خۆت کە تۆ دوو کەس professional، دوو گەنجی جوان زۆرە جوانە دایناوە بۆ من کە لەگەڵ من بێت بۆی کە بزانێت گەرەکەکان پیشان بیدا. ئەی من سوپاس ئەیکات لە خۆت. بە چاوی تۆ، بە چاوی تۆ ئەبێ ئەو خەڵاتە هەر من بیبات. من زۆر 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 مەمنون لە تۆم. ڕێک لە من مەمنون لە تۆ. دە باشە دێ جەنابی پارێزگار من زۆر سوپاسی کات لە خۆت. دێ bye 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 bye. ئەوە محافز خۆی بوو. ڕاستەکەی. من سوپاس کردی وتم کەوا دوو کەس professional جوان ئەوە زۆرێ جوانە. نا نا لە خزمەتە. نا لە وتی نارد بێ لەگەڵ تۆ بێت با بۆی گەرەکە پیسەکان پیشان نا نا خەچە من زۆر زۆر حوشخالم. زۆر چی خودای؟ حوشخالم. نا نا ئەوە هینە تۆزە بێ لە بینی حێ و غێکە پاش و دوای. حوشحالم. نا نوقتەکان هەوڵ بە نوقتەکان پاش و دوای. حوشخاشم. نا خۆش خۆش لە منیش خۆش ماشم. خۆش حاڵم. خوش حالم. خۆش حاڵم. ئا بەس بە لینە خۆش حاڵم. خوش کالم. ئا بە حەقی قورعان خۆ ئەگرێ کوردەکەی. وازی لێ بێنە تەواو عەلا کولی. کاکە خۆش حاڵم. من خوش حالم. با تەواو عەیبی نیە من خوش حالم ئێوە ئەیناسێت لە نزیک. بەڵێ. ئەوەی زۆرێ جوانە. بە قوربانم زۆر سپاس ئەکەم. جا ئێستا لازمە بچێت یانی یەک دوو گەرەک زۆر زۆر پیس لە شار کامە هەیە ناوەکە پێی بیڵێ بۆی بینوسێت ئەچیت سەردانی ئەوێ ئەیکات پیسترین گارەک پیسترین گەڕەک کە زۆر خشل و حشل و حەشە. حسن و خاش؟ قوربان چی؟ حسن و خاش؟ نا نا خۆ خۆ ئەگەر ئینجا من چۆن تێی دێنم؟ ئەوە نییە زبل پیس ئەبێ زۆر حسن و خاش؟ نا نا خۆشاک و حسن و خا حسن و کاش؟ یەک دەقە تۆ مەجالی بە بەڕێکی. ئەیزانی من نازم بۆ بیر چوو؟ خۆڵ و خاشاک. ئەوەیە خۆش و خالاک. نا خۆڵ و خاشاک. ئی فەرق ناکا خۆش و خالاک خالاک و خۆش. ئەبێ باش. من ئەیبا دوو ئەوێ ئێوە okay؟ خۆ ئەگەر کوردەکەش دەم. بەس پیسترین گەڕەک لە خۆت ئەمەوێت ئێستا. ناوی پیسترین گەڕەک بیدە بە من. ئەترسم ئەترسم گەرەکێکی پیس نەبێت. جا من محافز بۆچی ناردمی بۆ ئێرە؟ نا تەلەفۆنی بۆ ئەکەم ئەڵێم جەنابی پارێزگار. نا نا بەس قوربان جان یەک دەقە تۆ بۆ تەلەفۆنەکەی محافز؟ ئێ ئەڵێم کاکە گەرەک پیس نیە بۆ من ناردووە لە ئێرە؟ کورە قوربان جان ئێمە لە سایە 90ی گەڕەکانمان پیسن. نا. ئەوە بۆیە بیرەکەمەوە ئەمەیە پیسترین گەڕەکت بۆ بدۆزمەوە. ئەمە من زۆر پێ خۆشە. نا لە خزمەتام ئێمە گەڕەکێکمان هەیە گەڕەکی شێتەکان. شێتەکان؟ نا نا شێتەکان جا خۆ ئەگەر جا من ئەکرێم تەقیم کەلیمانی بۆ ڕاست کەمەوە شێتەکان. ئێ سێتەکان؟ نا نا هەشتێکی بۆ زاگە شێتەکان. سێتەکان. کاکە سێتەکان. سێتەکان نا. سێتەکان وەڵڵا ئەو گەڕەکە زۆر زۆر نەیشێڕێنە؟ نا نا زۆر شیرین نییە. ناشرینە ناشرین نا ناشرینە. شیخ و شاخاکی زۆرە. تۆ حەوتە ژێر ڕێگە لابە. کاکە ناشرین نا ناشرین. ئی ناشرینە؟ نا ئەو ڕێ لابە. ئەزانی چۆن من زمان کوردی تۆزێک 50 ئەیزانێ 50 زائید یەک نایزانێ 50 ناقس یەک ئەیزانێ تۆزێک موشکیلە هەیە لە خود. ئەو لە سای نۆ نوێ چۆن بۆ ڕاست کەم وانێ کاکە تەواو ناشڕینە. مهم ئەوەیە ئێستا بیبات بۆ ژوێ ئەو گەڕەکەی کە پیسترین گەڕەک لە. شێتەکان. سێتەکان. سێتەکان کاکە سێتەکان. بڕوات. بەس قوربان گیان بۆ کوێ بڕۆین؟ ئەرو بۆ گەڕەکەکە. یاڵا دێ فەرموو. سیتەکان. یاڵا فەرموو. یا اللە. یا اللە یاڵا. تۆ زمانی ئەو مەگرە. کاکە گیان چی دەم جەماعە. مشکلە هەیە لە خۆت؟ نەوەڵا مشکلەمان نییە لە خۆمان. فەرموو. یا اللە. فەرموو. لەو دیویش هەیە بێتەوە. ئەمە چیە؟ ئەمە بەشەر فڕیاوە؟ ئەرە وەڵا قوربان قابلی حەیوان فڕیاوە. بەس من ئەمەوێ ئەم location ە هەبێت لە خۆت ئەوە. ئەوە کوێیە ناوی چیەوە؟ ئەوە ئێرەیە ئێرە. نا نا قوربان وە یەک دەقە. شتی وام نەبینیوە. نا نا ئێرەیە تەئکید location ئێرەیە ئەوە. بێ. نەوەڵا ئەمە مەقادیشۆیە نەنا ببورە بەس ئەمە مەقادیشۆ ئەوە لەوەیش هەر رێکخراوی پاک و تەمیزی هەیە لە خۆت ی قیس و قاچاخ و زبل ئەوە لەوەیش ئەوە سەرکەوتنێکی باشی بەس تۆ ئەمە ئەمە تەئکیدی ئەمە ئەمە چی ئەمە ئاسەواری قەسفە ئەمە؟ نەوەڵا ئاسەواری قەسف نییە ئەوە ئەوە ئەو وەزعەکەیە خەڵکی گەڕەکە فرێنە ئەوە. ئەمە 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 خەشی زبل ئەمە بەشەر فرەی یاوە؟ ئەی قوربان ناڵم کاکە خۆ حەیف ئەم فرەی نییە ئەڕڵا بەشەر فرەیە. تەئکید ئەمە یەعنی بەشەر ئەمە فەرێ ئەیا لێرە ئەی چۆن ئەبێ شتی وا؟ بەخوای تدە ئەو وەزعەکەیە. ئەوە چیە لێرە زەلاتە ئەیکا؟ ئەها ئەها قوربان ئا ئەوە دوو کۆچکی لێ خۆنم فڕێت. ئەها ئەو ئەو شێرم ئێستا فڕێیەوە ئەها ئێستا هەڵم لێی هەڵ ئێستا. ئا ئەها چاوە لێ ناڵم هەمووی تازەیە. ئۆ ئەو مریشکە نووستووە گوناحە لێرە. کورە قوربان گیان نووستنی چیە ئەوە تۆپیوە مردووە. مریشک مردووە ئۆی گوناحە. ئەی باشە ئەوە گیپە دروست ئەکا سەر و پێ لە خۆت ئەو دوو گیپە سپیە چەند جوانە بۆ پەرەیە وەڵا خۆشە. کورە قوربان گیان ئەوە گیپە نیە ئەوە دایبی مناڵە کە خۆی پیسەکە بەخوا ناچخاتە عەلاگەوە. هەر ئەوە بە تڕی نا ڕێک فڕیاتە دەرەوە. ویاع زۆر پیسە زۆر ناخۆشە زۆر ناشرینە. ئەی قوربان جا قابلە پیس و ناخۆشە قابلە ئەوە بخورێ. من خەریکە تێگەی چیە من هاتووە لێرە پاک و تەمیزی ئەی باشە هینیان نیە ئەو شتە هاویە؟ بابا کورە هاویان هەیە بەخوا کارتی نیشتیمانیان هەیە کارتی زانیاریان هەیە. نا ئەوە نا چاوەکەم ئەوە نا هاویە هاویە ئەوەنەیە خۆل زبل تێ ئەیکا. نازانم هاویە چیە. هاویە هاویە. تخوا خاویە خاویە. نا نا قوربان خاڵوشت بەکار نایە. نا خاویە تۆ یەک دەقە تخوا راوەستە لە خۆت تۆ نوقتەکە لابە. حاویە. حاویە. ئەوە چونکە حەیب ناوترێ بۆ من. ئێوە نەوتێ. ئەخی یەجاری وایە ئەچێتە سەری جایەوە ناچێتە سەری. وەڵا هەوڵ بە هەوڵ بەس زوو بیخەرە سەری وی بۆ بێ. بەس مەعقول نییە ئەمە من بە چاو خۆی بیبینێ بڕوا نایکات لە خۆت. بەخوا ئیتر هەڵێکی قوربانی. ئەی مەعقول ئەو مەعقول. ئەها ئەوە. ئەوە شێتە؟ وی. ڕامەکە ڕامەکە قوربان. زۆمبیە نەمخوا. بابە زۆمبی چی وەڵا ئەها ئەو وەزعەکەیە. ئێمە ڕاهاتووین. بەشەرە. ئەها. ڕایکرد. ئەگەڵ ئەو ئەو دانیشکە. بەخوا مەیانم نە بابە ڕاناکەی بەخوا دە تۆ وەرە بابە خوا بەشەرە؟ ئەی خۆ بەسە خوا با وەحشی نییە. ئەها ئەوە چیە؟ ئەها دانەیە فڕێ و دانەی شکە تێکایەتەوە ئەتر ئاوا. ئەوی ئەویان ئەوان. ئەها ئەو نەیهایە بۆ ئێمە چییە؟ ئەوە چی بۆ؟ ئەو لا خۆی لە هەموویان گەورەترە. چاوە لێ. ئەرێ ئەوە بەشەرە؟ ئەرە وەڵا بەشەرە ئەرە وەڵا. وەڵا ئەوە بەشەر نییە ئەوە حەیوانە. چیە؟ حەیوان. نا نا حەیوان حەیوان نییە مەبەستە ماڵە. تۆ نوقتەکەی بخەرە سەر. ئا حەیوان. ئەوەیە ئەوە جا یەک جا دەرنایە. ئەو پێم وتی. ئەو بەشەر چی وا ئەیکا فڕێ ئەیات؟ دەڕوا وەزعەکەی. ئەوە زۆر زۆر خراپە لە خۆت. خراپە. ئەوە لازمە ئێستا بچێتەوە کۆمپانیا دانیشە کۆبوونەوە لەسەر ئەوە بیکات. وەڵا ئەبێ ئەبێ. ئەمە لازمە ئەمە لازمە هاویە هەبێت زبل تێیکات لە خۆت. نا نا قوربان جان پێم وتی وتم هەویان هەیە مشتیشان. ئەم گەرەکە هەمووی ئەیکا بە گول. ئێ خۆی گەڕ و گولە لەوە زیاتر چی لێ ئەکەی؟ تێیکەی ئەرێ نا؟ تۆ بۆ تێناگەی ئەو حەوتەکەی لە بیچۆ گۆڵ من هەر بۆ ڕاگرم شەت دەوزەمە بۆ ئەمە دابنێ. ئەیکا بە گول ئەم گەرەکە. ئێستا لازمە بچێتەوە کۆمپانیا دانیشین هەر گەرەکە و دانیشین هەموو 50 مەترێک هاویە دابنرێ هاویە. نا نا بەسەر چاو وەڵا پێمە پێتە تۆ هێنا پێ. هاویە هاویە ئەمە. ئا کورە حاویە ماڵە ئاوا. حاویە داینێ لە خۆت. خۆریش لە من تێک. بڕۆین. ئەرە وەڵا با بڕۆین. ئەمە ئەمە گەرەک نییە ئەمە بەشەر نییە ئەمە چییە؟ وەڵا بەشەر نییە هەمووی زبلە. ئەرە وەڵا با بلۆ. با بڕۆین. ئەوە چییە ئەی هاوار ئەو فەوزایە؟ ئەوە چی ئەو گەرەکە زۆر ناشرینە زۆر پیسە زبل خاشاک هەموو لەو ناوە کەوتووە ئیکوانێ لیژنەکە بۆ نەهات؟ ئێ باشە ئێمە بروسکمان نارد بە شوێنیا. تۆ تۆ ئەو شتە ڕەشەکەم بۆ بانکە کوڕەکەی ڕەفیقت لەگەڵ تۆ بوو؟ ئەی بە شتە ڕەشەکە چیە ناوی کاک بروسکە. دروسک؟ بروسک. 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 برو. سڵینە سک. سک. ئی سک ئەمە سکە؟ نا نا بروسک. بر ئێمە بروسک لای ئێمە ئەو کوڕی لە میوشن. دە باشە لا ئێمە زەلامە. ئەچی پێم ڕیشک لە لە ئەلمانیا لە میوشن. ئێستا کوانێ لیژنە بۆ نەهات بۆ دیار نەبوو؟ چووە بە دوای لیژنەکە ئێسێ. ئێ من پلان ئێستا لازمە ئەها تەئخیر. نا نا تەئخیر نەبوو. بزانە ئەو شتە ڕەشەکەیە؟ ئەوە ها ئەوە شتە ڕەشەکەیە کە چاوەڕێ. شتە ڕەشەکە چییە؟ کاک بروسک یانی. سلام علیکم. کاکە تۆ لە کوێیت؟ کاکە جا من خەریکی ئێ تەئخیر بوو نازانی ئەوە وەرە کاک یاسینی ئەوە کاک یاسینیشە کاک. ئەمە کێیە؟ قوربان جا ئەمە کاک یاسینە. ها؟ یاسین. ئەسپرین؟ نا نا یاسین قوربان گیان. یاسین قوربان. یاسین لێرە ئیش ئەکات؟ بەڵێ بەڵێ بە فەرمانبەری خۆمانە. ئە زۆرە جوانە. کورە جوانێکی قوربان گیان ئەی وا تۆ هەموو کەلیمەیەک غەڵەت ئەکەی بۆ ژەڵی جوان. ڕێگەم بۆ تەبڵی سەرم قوربان گیان. کاکە چی کرد لە خۆت؟ ئا ئەمە کاک یاسینە ئێستا کاک یاسین گیان. جان. ئەوە خۆ خۆشی ئامادەیە و با ئاگادار بێ. بەڵێ باشە. ئەڕۆی بۆ ئەو مۆڵە گەورەکە خۆ زانی کامەیە. بەڵێ زانم کامەیە. 60 دانە لە حاوی خۆڵەکان ئەکڕی. بەڵێ. تێگەی سی گەورە و سی بچووک. هاویە؟ گەو. هاویە چەند؟ نا نا ئا هەوێ هەوێ پێیە؟ ئەوە هەوێ چی پێ؟ نه نه هاویە ئەوەی زبل تێ ئەیکا لە خۆت خاویە خاویە. باشە لە کاتۆ بۆ ناڵێ حاویە بۆ؟ خاویە. کاکە گیان بە جوملە ئەیکڕی گەورەکان بە 35 بچووەکان بە 15 سی بە سی ئەیکڕیت دوایی لیستێکە بۆ حازرەکان پێت هەڵم ئەچێ تۆزیعی کە بەڵام هەر خۆت نا. گەورە بە چەنە؟ گەورەکان بە 35. 25؟ نا نا 25 نا بە 35. 35 چەند ئەیکڕێت لە خۆت؟ پێم وتووە 15 گەورە 15 بچوو. یانی سی؟ بوو ئاوا بوو ئاوا. نا کاکە کاکە بیکە بە 30 بە 30 باشە 30 گەورە. 60 دانە ئەکڕم. 60 دانە بکڕە. 30 حاوێ گەورە 30 حاوێ بچووک. ڕەحمەت لێ بێ بەڵام یەک شت بە تەنیا. 30 حاویە گەورە 30 حاویە بچووک. بەڵێ. ئی بوو کاکە بوو ئەو بەش ناکە بە بێ پلانی من. نا نا بەشەکە. نا نا 31 بە 31. ئی قوربانجی ئەی هەوا لەو کاتە سەر لە مشیان دوو دانەشی زیاد کردووە. ئەخە پلانەکە ئەها. ئی قوربانجی خۆیان شەش دانەمان هێنێ بە هەدیە. ئیتر ئەمەی بۆ چییە؟ ئیدی باشە. بەس کاک یاسین بە تەنیا نا دوان لە مۆزەفەکانی جەبی لەگەڵ خۆتە. دوان لەگەڵ خۆمە. لیستەکە تێمێ دوای پێت ئەڵێم بیبە بۆ کوێ کوێ تەوزیعی کە. زۆر. قوربان جان ئیشمان بە کاک یاسین نەما با بڕۆ. کاک یاسین جان تۆ بڕۆ. بڕۆ. ئەرە وەڵا. دای خوا حافیز. خوات لەگەڵ. زۆری جوانە. جوانێکی قوربان گیان ئەیوە. کاک یاسین قی نووسیا جوانە وەڵا ڕەگەڵی تۆم کروزە. واز لەوە بێنە. قوربان جان ئێمە من لەگەڵ ساکارە ئێمە چی نانێکە خۆن. ئیتر لە نان ئەخوات؟ ئەرە وەڵا. ئەی نان چی ئەخواتەوە؟ جا قوربان جا وەڵا تشری بەیە قۆزین جا تشری بە ئاوا نانی لەسەرە و گۆشت و برنج و ئەم تەرتیباتانە. ئینجا ئاخر ئەوە زۆرە ئەوە یەعنی تێتڕێنە؟ ئەرە قوربان لە کوێ فێر بووی تۆ لە قاموس شتت وا دەرکردووە؟ نە قاموس پێمە لە تەلەفونەکە ئەوەی زۆر ئەخوات لە ئێمە لای ئێمە یەعنی تێتڕێنە بە زمانی ئێمە. تێتڕێنە؟ تێتڕێنە. نا نا قوربان ئەوە وشەیەکی جوان نییە ئەوە تێتڕێنە نییە بڵێ عافیەتان بێ نۆشی جانتان. من یەک پارچە بسکیت شوکولاتە هەیە لە خۆت ئەیخوات بە چۆیە کافیەوانێ تەواو بەسە من هاتوو من ئیش بکەم یان نان بخۆم یا تێتڕێنە؟ تخوا وتت چەندێک؟ ئەوەنە. جا قوربان من بەس دانی پێ باوەڕکەم. نا من نەهاتوو لێرە تێتڕێنە من هاتوو ئیش ئەیکا لێرە. قوربان گیان ئێمەش حەزمان لێیشە بەڵام ئیتر نانخواردن و ئەوانەش. دە بڕۆن ئێوە تێتڕێنە. باشە قوربان کاکە با ئێمە بڕۆین ساکار گیان بڕۆ بڕۆ با بڕۆین. با تەلەفۆنێک بۆ محافز بیکات پێی بڵێت سبەینێ پلان چی هەیە چی نییە. ئەلۆ جەنابی محافز پارێزگا ئەهلا وەسالەن باشیت تو باشیت واللهی من زۆر باشم والله تۆ کەسێکی زۆر جوانی من بەیانی حاویەکان ئەیکڕێت لە خۆت 31 بچوک 31 گەورە گەورە یا ئینجا من سبەینێ یەکەم پلان خۆی دەست پێ ئەکات لێرە لە پیسترین گەڕەک من یەکەم پلان دەست پێ ئەکات لەیرە خەلاتەکە هەر بۆ خۆمە ئاکید ئەکید دە باشە دی سە چاو سە چاو بای بای ئالە وەسەلەن واللە زۆر عەجیبە ئەمانە دوانە تێترێنە. ئەو حایە نەبەنە کوڕم دە خێراکە. بەش بەرە بەرە. باش. ئافەرین دەست خۆش. گەڕەکی ئەو دیو تۆزە کرد. ئەدی هەمووی تەواو یەک کۆڵان لێم دوو ماوە تەواو. دە باسی بۆ گەڕەکانی کێ وڵاتت. با بڕۆین. با بڕۆین. 50 گەورە 30 بچک 30 بچک. Good morning. بەیانی باش لە خۆت. بەیانی باش. وەڵای قوربان وم دایە بەیانی باش ئەوە good morning سەریش لە من شێوانە بە قورعان. ئەرێ تۆ کا خۆم کرد بە ژوورا بچک جۆم لە شتێ بچک چییە قوربان؟ 50 بچک. ئەخە بچک نا بچووک. بچووک. ئا بچووک. واو بیر چووە لە خۆت. بچووک. قوربان. حاویەکان هەموو گەیشتووە؟ دوێنێ عەسر هەر هەموویان تەوزیع کردووە. چەند حاویە؟ هەر ئەوەی کە باسمان کرد. باشە. هەموو کۆلانێک؟ هەموو کۆڵانێک بە تایبەتی کۆڵانی شێتەکان بە مەزبووتی لێش دایان. ئەمە زۆر مهمە لای من کۆڵان سێتەکان زۆر ئەساسە. سێتەکان نا قوربان شێتەکان. فەرق ناکا. باشە کاکە شێتەکان. ئەمە زۆرە جوانە. نا قوربان عەیبە. ئەمجا با بڕۆین سەیری شوێنەکان بکەین. زانا بەدڵتە بەڵام پێشەوی بڕۆین. وتم یەک نانێ بخۆین بەڕاستی برسیمە. نان کەی؟ نان بەیانی؟ نا نا نان بەیانی هێشتا نەخوراوە؟ نانی بەیانی هەیە. نانی بەیانی خواردووە نیو کوپ کافێ لەگەڵ شوکولاتەیەکی بچکۆلە ئەوە تەواو نان بەیانی ئەوە نێ لای ئێوە چییە؟ وەڵام بەس دانی پێشەوە تۆ چی؟ یعنی بەیانە زیاترە لای ئێوە زیاترە؟ ئەرەڵا من جاری وا پێنج جار سوورەکەمم. یعنی هەم تێتڕێنە؟ قوربان ئازانی چی خۆی وشەی تێتڕێنە زۆر ناخۆشە تۆ ئەوەی تر ناخۆشە کردووە. ئەخ قەینا بەیانی تێتڕێنە ئێوارە تێتڕێنە مەکەی معەدەل تێتڕێنە یعنی هاتوون ئێوە بۆ تێتڕێنە یا بۆ ئیش من نەیزانم یەک دەقە تەلەفۆنێک کا بۆ پارێزگا. نا نا مەیکە مەیکە ئەزانی چی گوێ بگرە. نییە ئاخر کاک من دوان لەگەڵ من دایناوە معەدەل تێتڕێنە تێتڕێنە. قوربان بەس مەجالێ بە ساکا جان تر لە مۆلا ئەوە ئەگەر ئێمە تەواو. No تێتڕێنە؟ No تێتڕێنە. Just ئیش. Just ئیش. قوربان چی؟ ئیش بەس ئیش هەیە لە خۆت. باش تەواو تەواو لا بەسەر چاو بەس ئیش ئیتر تێتڕێنە و نانخواردن نەما. ئەمە زۆر بڕۆین ئێستا؟ با بڕۆین. فەرموو. یەلا. تێتڕێنە خەڵاس. عەرەبیشی تێکرد. بەڵێ. دانیشتووە لە کۆمپانیا زۆر عەجیبە من خەریکە مێشکم تێک ئەیچێ ئەیتەقێتەوە نیە؟ ئێ باشە کاکە تۆ لەو گەڕەکە چەند حاویەی تەوزیع کرد؟ وەڵا قوربان نزیکەی 15 دانەم تەوزیع کرد. مەعقولە 15 دانە بە دەزرە دەزراوە؟ خوای تو دیارە هەڵبەتە. ئەڵێم بڵێ پشیلە نەیبردبێ؟ ئەی قوربان گیان بە دە پشیلە حاویەکیان بۆ هەڵناگیرێ دوای پشیلە حاوی بۆ چی؟ ئەی چوزانم وەڵا من خەریکە سەرم تێک ئەیچێت. مەعقول نیە بە دەزرێت من حاوێ دای ئەنێ لە خۆت؟ وەڵا ڕاستە. ئەی باشە ئەو گەرەکەیە سێتەکان؟ قوربان گیان وەڵڵاهی من چەند ساڵە لەم شارەم سێتەکانم هەر نەبیستووە. ئەوەی ئاوا سێتەکان گەرەک سێتەکان؟ ئەخ نازانم تۆ سێتەکان یەک دەقە یەک هەشت بخە سەر سێکە. هەر بەوە ڕاگەم زەمۆزی بەزیاگەم شێتەکان. شێتەکان ئەوە لەوێ ئەوە نەبوو وەکوو سێم بوو بەخەر و بمانخوا بڵێی حاوێکان نەدزرابێ لەوێ؟ قوربان بەوە نییە ئەمەیان شێتنەوە ئەمەیان ئیشەکان. من ماقوول نییە خەریکە شێرت سەرم تێک ئەوە چیە؟ ئەوە حاوی ئێمەیە گوڵ تێ کردووە؟ قوربان هەوێ کرێتە گیرفانەوە. کورە ئەوە کاکە وەزنە هەوەی بێ نەمە چی شێت کردن بە خۆت ئەوە چیە ئەوە حاوی ئێمەیە گوڵی تێ کردووە؟ قوربان یەک شتی وا پێ بڵێم ئەها ئەم میللەتەی ئێمە خەڵکی ئەم شارە فکرە و شتیان پێیە بەخوا جارویا بۆ ئینجانی گوڵ بەکاریێنن جارێ بۆ قاعیدەی گوڵە بەکاریێنن کورە لە هەمووی موهیمتر بەخوا شتی وشکەشی تێکەم فاسۆلیا و ئەم شتانەش بەکاریێنن. یانی فاسۆلیا ئەیکاتە حاوەیی زبل؟ ئا وەڵا لەتکە نۆک و فاسۆلیا ئەم شتانە. با بچین گەرەک سێتەکان بزانین حاویەکان ماوە؟ ئا یەک شتی پێ بڵێم خۆ بۆ نییە شێتێ ئەوان شتیان پێیە ئەمەیان ئیش ئەکا. با بچین بزانین لەوەی هەیە لە خۆت مەعقول نییە. فەرموو. باشە ئاخر لەوەی چۆن دانرا بۆ دیار نییە؟ لێرەش دامانەوە برا خۆ دەخۆ چ بکەین؟ یەک دەقە. ئەمە گەرەک سیتەکانە؟ گەڕەکی سێتەکان ئێمە شتی وامان نییە. کۆرە دە ماڵە بڵێ ئا کاکەوە دیسان شتەکە لێ بیرچوە بم دیسان خەریکی زەمۆ شەڕ دەبم. یەک دەقە ئەمە لێرە نووسراوە چوار هاویە ئەبێ لێرە هەبێت تۆ دانا چوار هاویە لێرە؟ قوربان جا وەڵای من بە مۆزەفەکانە چوارم نارد ئیتر نازانم. ئەی بۆ دیار نییە مەعقولە دزراوە یەعنی؟ بەخوا ئەبێت ئەبێت. من هاویە داینێ بیدزێت خەڵک. نا نا قوربان هەوێ لێرە دانا هەوێ خیرەتۆ گیرفانە. کورە بابا هاویە ئەوە هاویەکەی نوقتەکە لابە. ئەوە پێشم وتی وتم زوو بیخەرە سەری ماڵەوە بێ حاویە. ئەی باشە من هاویە دایناوە زبل تێ ئەیکا لە خۆت بۆ گەڕەک بدزڕێت؟ بەخوای تر دیارە. هەچین ئەگەرین لەو ماڵانە پرسی مەعقول نییە شت بدزڕێت. حەقی خۆیەتی ئەبێ بڕۆین. بڵێ پشیلە نەیبردبێ؟ بەخوای دە قوربان پێم وتی وتم پشیلەوەی بۆ نایە. دەبا بڕۆین دەبا بڕۆین وەڵڵاهی من خەریکە شێت ئەبێ ها. معامەلە بکەین یا خۆمتان نەمێ؟ بیکە بیکە. بیکەین باشە. حاویەی بە چەند پێمە فرۆشن؟ حاویە پانزە. پانزە نا نا پانزە زۆرە کاکە پانزە زۆرە لە گەڕەکی ئەو دیو پانزە. پانزە لە تەڕاستە با تێبگەین لە یەکتری کاکە مەکەن بە ڕۆژی خۆتان لە گەڕەکی ئەو دیو بە چواری کڕن بۆ ئێوە بە پێنج بۆتان دانێ. نا نا نا. ئەی حەز زۆرە بەقوربان زۆرە. نا. دە تۆ گوێ بگرە گوێ بگرە نە پانزەی ئێوە و نە پێنجی منیش بە دە خەی خەبرێنی. یاڵا باشە؟ دە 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 بە دە تۆ تۆ یاڵا بێ دە بڕۆ ببێنم. ئارە. عەلەیکم السلام. کاکە سلام علیکم. عەلەیکم السلام بەخێر سەرچاو بەخێر. ئەوە چییە مەوزوع؟ وەڵاهی ئەوە دەبا کڕین دەبەی نەکڕین حاویە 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 حاویە. لیانە بە چەند لیانە کڕی؟ کیا کڕم بە 10,000 لیان. بە دە. یعنی زیای کە ئێمەش ها هەماناگە. هەتا نا؟ ئا بۆ ئێ زیای باش. کە زیای ئاخ ئێوە درەنگ هاتوون من بە نۆ لێتان وەرەگرم. نا نا نە وەڵا هەر بە تەکی ئەوە. ئەی تێم گەینەوە چییە مەسەلە لە خۆت هەیە؟ با معامەلەی بکەم یەک دەقە. باش باش قبوڵ بە قوربان باش بە تەکە باش ئێمەش حاویەکە ئەوە حاویان هەیە قوربان لێتان ئێمە حاویەمان هەیە. یعنی کۆمپانیا هەیە لە خۆتان؟ بەڵێ، نا بەڵێ. گەڕەک کولی ماڵە ئێمە حاویە خۆمان هەیە زیادە ئەفرۆشین. تەکە باش. یەک دەقە چی؟ یەک دەقە یعنی هاوێ من دای ئەنێ ئەمان ئەی دزێ؟ نا ناشتین ئێمە نایدزی عەیبە ئێمە بردوومانە. بابا شتی وا چۆنە بێ من هاوێ دانێ ئەمان بەی دزێ ئەوە زانی بفرۆشێتەوە؟ قوربان ئەوە زانی گەڕەکی کوێیە؟ ئەمە کوێیە؟ ئەوە گەڕەکی سێتەکانە. ئەی سێتەکان لە ئۆردەر من نییە. کورە ماڵا بێ سەرێکی لە من شێوان شێوان. ئەزانی چۆن ئەم پلانە من سەقەت هەیە لە خۆت لازمە بچێتەوە کۆمپانیا پلانێکی کە دانێ. ئەوە؟ لەمە دوا ئێمە خۆڵیان لێ ئەکڕین زبل ئەیکرێت لە خۆتان ئێمە لەمە دوا زبل ئەیکرێت لە ئێوە. ئێوە کیلۆی 10,000 ئەیدا پێ لە ئێوە. کاکە بۆ زەمەکەی براکەم مش کڕیمە بۆتان بژێن بۆ بە ئێوە ئیتر بۆ واکە. کاکە تۆ لە گەرەک سیدەکانە؟ ئا هەیە شتە ئەی چۆن؟ نا نا قوربان ئەو گەڕەکی شێتەکان ئەڵێمە بەسی. ئا شێتەکان. تێگەیشتن لە بەڕێزیان؟ یەک دەقە من لەمە دوا لەمە دوا خۆڵ ئەیکرێت لە ماڵان. باشە. ئەوە حەلە پلانی تازە هەیە با بچین کۆمپانیا هەر کیلۆ خۆڵ زبل بە 10,000 لە ئێوە. ئێمە خۆڵتان لێ باش هەر کیلۆ بە 10,000 باش تەواو. با بڕۆی بەخوا لێرە ئەم لە گەڕەکە سیتەکانە سیتە بە. بڕۆ کاکە بڕۆ. تەواو کاکە تەواو میشاڵم دێ خوا. بێنە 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 بێنە. بێنە. قوربان سەیارەی کۆمپانیا؟ وەڵڵا قوربان سەیارەی کۆمپانیا ئەوەی ڕاستی بێ بە منی وتی تا ئەوی وشەکان تەواوەکەن لەم کۆڵانانە ماڵی خەزووری لەم ناوەیە وتی ئەچم بای هەزا هێلکە ئەکڕم و لەگەڵ سەمونی حەجەری ئەو بۆیان ئەبەم. ئێ باشە بە سەیارەی کۆمپانیا سەمون هەجەری کراوە ئەوە؟ نا نا قوربان هەجەری نا حەجەری. ئەوە ئەوە گەندەلیە ئەوە ئەوە هیچ باش نییە ئەو نا نا ئەو شتان تەبیعیە کورە لێرە ئەو شتان تەبیعیە. یانی لە گەرەکی شیتەکانی ئیعتیادیە ئەو شتانە؟ نا نا قوربان شێتەکان نا سێتەکان کورە لە منیشی باش وتی. کورە لە منیشی تێگا تەواو شێتەکان ئەرە وەڵا. ئێستا چی بکەین یانی ئێمە؟ وەڵڵاهی سەیارەی نازانم. کۆمپانیا نەبێ بە تەکسی بڕۆینەوە لە کۆمپانیا؟ بەخوا ئیتر هەتا ئیشمان لەم ناوە بێ بە پێ ئەسوڕێینەوە هەتا ئیتر بزانین. نازانم من سەقەت هەیە لێرە لەم پلانە لە من یا گەرەک شێتەکان هەموو شێت سەقەتە؟ خوا ئیتر پلانەکان ئەبێ پلان بگۆڕی ئەبێ زوو پلان بگۆڕی قوربان. یەتەوە سەیارەی کۆمپانیا زوو. بەخوا ئیتر بێ تەلەفۆنی بۆ بکەم. زوو یەتەوە؟ یەت قوربان یەتەوە. یەتەوە یەتەوە. یەک دەقە یەک دەقە ئەوە هاوێنەیە زبر تێیکا. جا تۆ ئیلاقە و چیە ئەچم خۆڵی بەم فڕێیە. چۆن هەق من چیە من مدیر کۆمپانیایەک هەیە هی زبل و خاشاک و ژینگە لە خۆت ئەوە ئەوە گەندەلیە ئەوە ئەوە ئەسڵەن نە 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 ئەخلاق هەیە نە رەوشت هەیە نە ئەوە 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 چیە؟ تۆ ئەڵێی چی ئاگات لە خۆتە ئەڵێی چی؟ ئەی هاویە خۆت من چیم وتوە؟ نا نا قوربان جان ئەوە خەڵەتە ئەوە ئەخلاقی لای ئێوە جیایە لەگەڵ ئێمە جیایە ئەی تۆ بۆ ئەی تۆ بازیش فێرێ کردم وتی ئەخلاق یانی ئەوە ئەوە ئاخر قوربان جان بۆ هەموو مەوقیفێ ئەخلاق بەکار نایەندرێ وشەی ئەخلاق یاسین ئای باوکم. یاسین کێیە؟ یاسین کێیە؟ بۆ قورعانە وەڵایی قوربان جان ئا وەرە یاسین. گوێ نییەتێ نەڕۆی ئەوە ها بە پێی ئەو تەمەن و شکڵەوە خوا دیارە موالیدی 95 ومانە دوو زلێ لێوە ها مریم چی بوو؟ ئا وەرە. چی بوو؟ زانەوانە چی ئەڵێن؟ قوربان ئەوە نایناسی؟ ئەوەڵی ئیناسی باوە دکتۆر رامی؟ دکتۆر رامی کێیە؟ ئەوەی فلان کارتۆنی عەدنان ولینا. قوربان جان ئەوە کاک یاسینە فەرمانبەرەکەی خۆمان کە حاویەکانی پیانە. ئەی کاکە زبل بۆ فرێ ئەی هاوێنە یا بە تۆ داینا؟ جا کاکە گیان خۆڵ ئێم عالەمە میلیای هێنێ ڕێژێ هەر خۆڵ ئێمەی تیایە هاتوویتە سەر ئێمە. ئەی نابێ ئەی لەوە ئەو مۆزەف کۆمپانیا هەیە لە خۆی کەچی زبل فرێ ئەیات. ڕاستە کە کاک یاسینە بۆ فرێ کاکە عەیبە خۆ تۆ خاوەنی کۆمپانیا هاتووە. کاکە جا خۆڵ خۆڵی ئێمە نیە بۆ شێ بەرم حاوێ دانێ فەرموون با بیکەنە حاوێکەوە. ئێ ئەوەیە ئەڵێ ئەخلاقی نەماوە. ئەها باسی ئەخلاقەکە. بێ ئەدەب چاوی خۆ بگرە. ئەزانی چیە کاک وەڵا ئەو فێکردی لە من. چی بوو کاکە کوام فێرم کردی؟ بۆ تۆ مناڵی بە قسەی ئەکەی؟ بۆ تۆ کاکە یەک دەقە کاکە ئەخلاقی ئەوان ئێوە جیاوازە ئێرە جیاوازە بۆ هەموو شوێن ناوترێ. ئەگەر یەکێ خۆڵ بڕێژێ ئەخلاقی نییە؟ ئەوە باوکتە؟ نەخێر باوکی چی؟ ئەوە مێردەکەمە. چاوی بازاری کوێ کردووە؟ بە قورعان کاک یاسین فێرم نەکرد ئەوە لە کوێوە فێرم بیکوژە یاسین. لە بازار فێری کردووە. وەڵا بیکوتە من خەتامە. بە چێ لێ بێ؟ یەک دەقە بۆ هەرچی خۆڵ لە ناو من گەندەلی هەیە ئاخر حاوی. هەر خۆڵی ئێمەی بیکوژە یاسین بیکوژە. وەسە گەڕی وانەکەی وەسە. ئاگای لێ ساکە تەوان یەشتی لێ بڵێم کاک بەسەر شتێکی وای ئەوەنەی داگ نەبوو خۆ کابرای من شێت کرد کاکە خۆ کێکە کوردەکەم بە بیر دەچێتەوە. نەگبەتە بۆ خزمەتی ئێمە هاتووە بە قوربانت. قەی ناکە خزمەتەکە سەر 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 چاوم بەس ئاوا جا خۆ یەک شتی پێ بڵێم خوا ئاگای لێیە زلەی و یاسینی بەرکەوتە تا شەش دانە ڕۆژی ڕێک ئەوە بەس ئەومان کرێ بە دەم چاوی خۆ زانی یاسینی خوا بەخێر بێ. چییە ولێ ئەرەوڵا بە حەیرەتەکە بڵێ دەرگاکە داخە نەوەکو یاسینەکە بێ. بۆ تۆ کەوتم؟ توزانم درێژە زوو سەری عێراقات ئێرە. ئەزانم ئەزانم وەڵا. باشە بۆ ڕاتان کرد ئەی هاوار؟ قوربان جا ئەخە وەڵای من لۆ ئەو یاسینەم بینی خوا ئاگای لێ خۆ زانی زۆر خەتەرە. دانیشە دانیشە لە خۆت دانیشە ناکرێت بە جدی ئەمە ناکرێت ئێستا سەیری کە سەیارەی کۆمپانیا هاتەوە؟ نەوەڵا قوربان جان. هەلا هینا سەمون هەجەری؟ نەوەڵا سەمون حەجەر نییە تەلەفۆنی بۆ کردم وتی ماڵی خەزوورم تەعزیەکیان هەیە لە لادێ خەزوورم ناتوانێ من ئەنێرێ شوێنی. مالی؟ ماڵی خەزووری. ماخی زەلوری؟ ماڵ قوربان جا ماڵی خەلەزوری نا ماڵی خەزوری. ماڵی خەزوری. بەڵێ بەڵێ. بە سەیارەی کۆمپانیا. بەڵێ بە سەیارەی کۆمپانیا و بە بەنزینی جەنابیشی یانی خۆت پارەی بەنزینی بۆ سەرف کردوە. سەیری کە من پلان دوو هەیە. پلان دوو بەڵێ. پلان دوو هەیە. بەڵێ. بینیتان لەویا کە چۆن سعری هینەکان تاقی ئەکرایەوانێ ئەمە حاویە بە چەنە بە چەنیە؟ ئاگام لێ بوو قوربان. ئێستا یاسین نەبوایە ئەو شتە زۆر ناشرینە زۆر درێژە. بەخوا ئەزانم قوربان گیان. کەرانە دوام کەوتوو بیگرتمایە کوشتم بەخوا. ها خۆزە بۆم باس کرد بەقورعان زلی لێ بایتە ئینجا خۆ ئەبەس ئەبەس باوشێمان گوێ بگرە. بەڵێ. ئێستا سەیارەیەک دەرئەکەن. باشە. دووسیەک لەگەڵ خوتان ئەیبان. بەڵێ. ماڵ بە ماڵ تەق تەق لە درگا ئەیات. باشە. ئەلێن چی؟ زبل ئەیکرین، خاشاک ئەیکرین. یانی خۆمان زبڵەکان. خۆش و خالاک؟ نا. خۆش و خاشاک. نا خۆ خاشاک و خۆڵ و خاشاک. خۆڵ و خاشاک. خول و خاشاک. خول و خاشاک زبل ئەیکرین. کاکە جا بڵێ ئەوەیە تەواو. کاکە ئەوەیە. بەڵێ. ماڵ بە ماڵ دەرگا ئەیات زبل ئەیکرین ئێمە کیلو بە 10,000. کیلو بە 10,000. کیلو بە 10,000. قوربان گیان بڕوا؟ تەوە بڕوات؟ ئەڕوا. یەڵە بڕوات. بەس قوربان گیان بۆ چی بڕوا؟ ئی تو ئەڕوات ماڵ بەلا دەرگا لێ ئەیا کیلۆ زبل بە 10,000 ئەیکرێت من. کاکە لێ سەریشی لە مشی ئەوانەوە کاکە ئێمە ئەڕۆین. دە بڕوا. بەسە بڕۆین ساکە. یەڵە بڕوات. وەڵا ئەمانە من شێت ئەیکات. من شێت ئەیکات لە خۆت. تەلەفۆنێک بکات بۆ پارێزگا بیدایەت پلان دوو. ئەلو جەناب پارێزگار باشیت سوپاس هەیە لە خۆت ئەیکات واللە من زۆر زۆر مرتاحم تۆ تۆ زۆرە جوانی زۆرە جوانی پلان دوو هەیە جەناب پارێزگار وتم با پێت بلێت من ئێستا مال بە مال ئەگەڕێت لەگەڵ کوڕەکان ئەو شتە ڕەشەکە و کچە جوانەکە وتم بچۆ بڕێ مال بە مال یەک کیلۆ زبل ئەیکرێت بە 10,000. ئەمە پلانی منە پارێزگار من ئەیەوێت ئەو خەلاتە بەس بۆ من بێت ئەو خەلاتە لازمە هەر بۆ من بێتەوە ئەیبم بۆ میشن بای بای اللە لە پلان دوو چەند خۆشی زۆرە جوانە. پلانەکان هەمووی مەزبوط ڕۆیشتووە؟ مەزبوطی لە ماوەی یەک هەفتەیە خۆڵ و خاشاکە و هەموو بۆیە. بەلێ یەعنی بە چەند؟ بە هەفتەیەک. وای زوو. ئەزانی چیە قوربان گیان خۆ خۆڵەکە زۆرە گیان زووتر ئەیانێنا چونکە خۆڵەکە بە پارەیە ئەمانیشی وای تیان پارەیە. زوو بەسە مادام 10,000 10,000. دوی یاسین نا نا یاسین یەک یەک. دەنە کێیە؟ ئەوە کێیە ئەوەنە بێ. کاک مدیر. کێیە؟ کورە قوربان گیانی هەوا فریاکەوە. چیە؟ کورە وەڵا گەڕەکی سێتاکان کورە لە منیشی تێکا گەڕەکی شێتەکان هەموویان لێرەن. سێتەکانە؟ لە بابە شێتەکان. لە بێتە ئەوە چیە؟ ئەوە چیە فەوزایە؟ ئەوە چۆن وا ئەبێت ئەو ئوسلوب لازمە خۆت لە خۆت هەبێ؟ کاکە هێواش برا هێواش لازمە لە کاکە هێواش. پارەم بەرێ. هەمووی خۆ هەمووی خۆ هەمووی خۆ بۆنێکی زۆر ناخۆشە تۆ خۆڵە بەر نەخوارەوە کاکە ئەوە چۆن هەمووی خۆڵە خۆڵ هەر هەمووی خۆڵ ئەمە من 20 کیلۆ 200,000 200,000 من یەک دەقیقە با بینووسێ لە خۆ بینووسە لە خۆ 20 کیلۆ 20 کیلۆ 200,000 یەک ئام دەقیقە دە کیلۆ. دە کیلۆ دە کیلۆ. 3000 3000 تۆ چەند کیلۆیە؟ 140 کیلۆ. باوکر ئەو شتە بچووکە 140 کیلۆ هەڵگرتووە نا نا قوربان گیان 140 ئەوەی هەڵنەگرتووە. 140 کیلۆ 14,000. ئەڵێ ئەڵێ 140 کیلۆیە بای 14,000. ها، بالعکس تۆ لە منیشی ئەی، تێکا ئەی، ئەی. 14 کیلۆیە بای 140,000. ئەها، یعنی ئێستا هەموو پارە ئێوەیە. ئا تۆ پالە من یاڵا یەک پالە دەقە ئەگەر ڕوخسەت بان ببن. پا. تۆ پالە تۆ پالە پالە من گوناهە، یەک ئەمە- دەقە تخوا یەک دەقە. ئەمە گوناهە، ئەمە بۆ نایبن بۆ لای وەستا؟ قوربان گیان وەسای تخوا یەک دەقە یەک دەقە کاکە. قوربان گیان چی لەوێ؟ بوویم بۆ لای وەستا گوناهە، قوربان گیان نەخۆشە. وەسایکی خۆمە پێشی داناگری مەکنەی ئەوساوە. نا نا ماڵی بە خونەکە دکتۆر لە منی ئا ئەوە تێکا. زانی چیە قوربان گیان ئەمە احتیمالی باوکی کەم دەرامەت ئایا. ئەجا ئەگەر تۆ حەلێکی باشتر لایە بۆ باوکی با بیبا بۆ خۆی. ولا لە قاموس من هەیە ئەڵێ ئەم هینەکە هەیە خەیار چەمەر پێی هەڵگرێ. ئەخە دە قوربان گیان خەیار چەمەر ئەی هاوار ئەوە لە لەتی بچووکی یەکەن بۆ مناڵ جا خەیار چەمەر خوا وەڵایی. خەیار چەمە. خەیار ترشە خەیار ترشە خەیار. باشە یەک دەقەیەوە هەموو پارە ئێوە. تۆ پارە بێنە بێنە. باشە ئەوە باشە یەک دەقە یەک دەقە بە ڕوخسەت من ئەگەر بێدەنگ بن یەک تەلەفۆن با ئەیکا بۆ تەلەفۆنی بکە. پارێزگار من ئیشێکم هەیە پلانێکی زۆر زەرور هەیە بیکات شەقە شەق مەکە کوڕە یەک دەقە پالە پالە. باشە یەک سانیە ئەها be quiet. ئەلۆ پارێزگا کاکە من زۆر سوپاس ئەیکات لە خۆت من پلانەکانم هەموو فەشەل هێنا لە خۆت من مەمنون ئەبێت ئەگەر یەک بلی تەیارە ببڕێت بگەڕێتەوە بۆ mission خەڵاتەکەش بۆ خۆتان. پارە پارە پارە.